بینەرانی بە ڕێزی تلویزیونی کۆمەڵا لە بەرنامەی تەندروستی سڵاوی خۆم و باقی هاوکارانم پێشکەشتان. بە ڕێزان هاتوومی خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەکی تر لە بەرنامەکانی تەندروستی بەو هیوایە کە مەجالتان بێت و بینەری ئەم بەرنامەیشمان بن. بەرنامەی ئەم هەفتەمان بابەتێکە کە لەسەر نەخۆشی نەقرس دیاری کردووە. دیارە نەخۆشی نەقرس وا ناسراوە کە زۆرتر لە قام کە گەورەی پیا خۆی نیشانەدات، بەڵام ئەو بابەتەی کە بۆ ئەم هەفتە حازرمان کردووە بۆتان هەر نەخۆشی نەقرسە کە ئەم جارە لە جۆنگەی ئەنیشکە خۆی نیشانەدات. پێشەکی مقدمەی لەسەر نەخۆشی نەقرس لە خزمەت بینەرانی خۆشەویستمانە عرض کەم. نەخۆشی نەقرس خۆی جوز و نەخۆشیگەرێک بە حەساوەتێکە بە نەخۆشیگەر ئارتۆز ئەناسرێت، یعنی جز و نەخۆشیگەر ئارتۆزە، جونگەکان گرفتارەکە، جونگەکان مبتەڵاکە بە نەخۆشی. شاید بازێ لە عەلایمەکانی وەکو ئێش و ئازارێکە هەیە، ئەوەی کە مەحدودیەتێکی حەرەکەت و جوڵانەوە، ئەوانە وەکو ڕۆماتیزم بێت، بەڵام جیاوازیگەرێکیشی هەیە، ئەوە کە بۆ دەسەبەنیەکەی جز و دەسەبەنی نەخۆشیگەر ئاتۆزە. مەعموڵەن ئەو دکترانیشە کە لەسەری کارەکەن، یان چە بۆ دەرمان یا ڕۆماتۆلۆژین کە لە بەشی ڕۆماتیزم و ئەوە تەخەسوسیانە، یا دکتری ئۆرتۆپێد کە لەسەر ئێسک تەخەسوسی هەیە. ئەوە لە بابەتی دەرمانەکەیەوە. تەقریبەن بۆ ئەوە کە بزانی نەقرس چۆنە ئەگەر لە جۆنگەی کە ڕوو بدات نیشانەکانی چین، یەکەم نیشانەی ئەوەیە کە ئەو جۆنگە هەستەکەی داخ بووە، یانێ هەست بە گەرمیەکەی گەرمیکی بەردەوام لەو جۆنگە هەیە. جیالەوەی کە گەرمە ئەو جۆنگە و داخە، حرەکەتیشی یانێ جوڵانەوەی زۆر سەختە. ئەگەر بە فەرز ئیسە بەرنامەی ئەم جارەمان لە سەر جۆنگەی ئەنیشکە یا ئەو ئارنجە کە دەبازێ شوێنگەرە PLN ئارنج، ئەگەر بمانەوێت بیموشنینەوە یا ڕاستی بکەینەوە تووشی ئازارە بین. بۆیە یەک گەرماس داخیە، دوو مەحدودیەتێکە کە لە جوڵانەوە و جوڵەی ئەو جۆنگە یا مەفسەڵە دێتە پێشەوە. نیشانەکەی تریشی ئەوەیە کە ئەگەر لەمسی کەین، یانێ ئەگەر ئەو شوێنە کەمی زەختی لێ بکەین، فشاری بدەین، هەست بە ئازارەکەین. ئەوە لە نیشانەکانێکە کە نەقرسە، کە وتم ئازارەکانی وەکو ئارتۆز و وەکو ڕوماتیزم و ئەوانە خۆی نیشانەدات. بەڵام هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی کە ئەوە عرض خزمەتتان کەم کە پێشتر ئیسلاحی بوو بە نەخۆشی ئەشراف، بە نەخۆشی ئەغنیا ئەشمێریە، کە ئەم نەخۆشیە فقط هەژار و فەقیر ناگرێت، بەس فقط دەوڵەمەنەکان نەگرێت. هۆکارەکەیشی خواردنی زۆری گۆشتە، ئەوانەی کە زۆر گۆشتە خوان ئەسید ئورە لە خوێنیانە زۆرە بێت، ئەسید ئورە ئەوێتە هۆکار بۆ نەخۆشی نەقرس. ئەوە عرض خزمەتتان کەم وایە ئەسید ئورە سەرچاوە و بانی ئەم نەخۆشی ئەسە نەخۆشی نەقرس، بەڵام ئیسە وەکو نەخۆشی دەوڵەمەنەکان و نەخۆشی ئەغنیە بە حساب نایە، چۆنکە بعضی نەخۆشیگەر تر هەن کە ئەتوانێت خۆی سەرچاوی بێ بۆ ئەم نەخۆشی نەقرسە. بۆ وێنە نەخۆشی کە سیستم بەرگری لەش هەیەتی کە لەسەر پێسە خۆی نیشانەدا، وەکو سۆریازیس خۆی ئەتانێت هۆکارێ بێ بۆ نەخۆشی نەقرس، یا کەسێکە کەم خوێنی بێت یا لە بازی نەخۆشیگەر دڵ یا گوچیلەکانە، ئەوانە ئەتوانێت خۆی هۆکار بن. بەس ئەوە نییە کە حتمەنە ئەم نەخۆشیە بەو بۆنە کە ئەیانەوەت فقط لە خواردنی گۆشتەوە، یا ئەو کەسانێک کە ڕۆژانە ژەمەکانیان هەمووی گۆشتە وانە ئەتوانێت هۆکاری بێت. جیا لەوانیشە بازی لە دەوا و دەرمانگەرێکە ئەمڕۆ هەن لە ناو بازاڕە، یا بۆ بازی لە نەخۆشیەکانی تر استفادە ئەکرگێ بەکارتیرن، ئەوانیشە خۆیان بە
سەرچاوی کە زانن بۆ ئەوەی کە ئەسید ورە لە خوێنە بڕواتە سەرەوە و ئەم نەخۆشیە خۆی نیشان بدات. هەروە کە وتمان زۆرتر وا باوە کە قامکە گەورەی پێ هەمیشە ئەوە نیشانەدەن کە ئەگەر نەقرست لەوێ خۆی نیشانەدات، بەڵام وانە ئەو ئەلایمە ئەتوانێت لە جۆنگە دەسە بەتایبەت لە مەچەکە خۆی نیشانەدات، جاروباریش هەیە لە ئەژنوە خۆی نیشانەدات. یانێ ئەوە نییە کە نەقرست فقط شەرت و تایبەت بێ بە ئەوەی کە قامکی گەورەی پێ دەرگیرەکات، ئەتوانێت لە جۆنگەکانی تریشە خۆی نیشان بدات. یەکێک لەو شوێنگەرە کە ئەتوانێت خۆی نیشان بدات ئەنیشکە، یانی مەفسەلی ئارنجە. ئەزانین کە زۆربەی کارەکانمان هەر کەسێ هەر ئیشیکی بێت دەرسێکی زۆری دەسی مرۆڤ ئەیباتە بەرەوە. یەکێک لەو کارانیشە کە ئێمە بۆ کارکردن بۆ ئیشکردن پێویستمانە ئەوەیە کە جوڵانەوەی دەسە کە ئەویش جۆنگەکان ئەو کارمانە بووکەن. ئەگەر جۆنگە تووشی مشکلە بێت حتمەە ئەو کارە پەکیەکەوێت، یان ئەو کەسە لە ئیشکردن لە ئەو کارە یەدیە کە هەیەتی ئەو کارە دەسیە کە هەیەتی تووشی مشکلە بێت. تاقیقێکە کە لەسەر ئەوەی کریاوکە ئەم نقرسە ئەگەر لە جۆنگەی ئەنیشکە بێت خۆی چۆن نیشانەدات، ئایا نیشانەکانی هەر وەکو نەقرسێت وایە نیشانەکانی وەکو نەقرسە. من ئەرز خزمەت بینەرانی خۆشەویستی شوکەم لێرە وتمان جووڵە جووڵی ئەو ئێسکە یا ئەو جۆمگە کەمە بێتەوە یا ئازاریە بێت. ئەوە لە مەرحەلەی لەو پرۆسەیە کە خەریکین تەوزیحی ئەو نەقرسە ئەدەین لە ئەنیشکە حتمەە تەوزیحی ئەدەم کە بۆچی ئەو هەستە بە ئازارەکەگێت و ئازارێکی زۆر سەخت و زۆر ئازارەکە سەختە، یان ئەو کەسە ئەتوانێت لە کاری بیخیانی پەکی بخال لە ئیشەکەی کە هەیەتی بەدەستیەوە. بەڵام ئەوەیە کە ئەتوانێت لە نەقرسە وەکو باقی نەخۆشەکان تر نەخۆشیەکانی تر ئەتوانین خۆمان یارمەتی دەربین، یانێ هەم بۆ ئەوەی کە ئەگەر کەسێک تووشی ئەو نەخۆشیە بوو هەم ئەلایمەکەی کەمەوە کاتەوە هەم نیشانێکی هەیە کە بێدەنگەوێ، یانێ وەکو کێو ئاتش فشان وایە بێدەنگەوێ دوای ماوەی کە فەورانەکات. هەر لە ئیسلاحی پزیشکیشە شتێک وایە وەکو ئەوێت کە گڕکردن گڕکردنی نەقرست، یعنی مەبەستی ئەوەیە کە ئەو ئازارت ماوەی نامێنێ کەمە بێتەوە یەکدەحەت ماوەیەکی پێچێ وەک حاڵەتی ئینفجاری بەخۆی یەگرێت و دیسانەوە سەر هەڵاتەوە و وەکو گڕکانێک دیسانەوە ئەو شعلەوەرە بێتەوە کە بە شعلەوەربوونی نەقرس ئەناسرێت. بەڵام وتمان کە ئەتوانێت مدیریەتی کە بکرگە ئەو کەسە بتوانێت مدیریەت خۆی بکات هەم لە سەبکی ژیانە هەم ڕژیمی خواردنەکەی ئەتوانێت ئەو گڕکانە هەر خاموش بمێنێت، یانێ فەوران نەکات ئاگر دیسانەوە بەرناتەوە ئەوەی کە ئازارە هەیە. نەقرس ئارتریتە، جوزە نەخۆشی گەر ئارتۆزیە، ئەو جۆنگە تووشی ئیلتهابە بێت. تووشی ئیلتهاب و بازە کات هەیە سووریژە، یانێ ئەو شوێنە ئەبین کە سوورە بووەتەوە، سوورەکەش جۆرێکە کە بە چاوێکی غێرە مسەلەحیش ئەبینرێت، یانێ جیالەوە ئەو شوێنە داخە گەرمە ئازاری هەیە سووری شەبێت و یانی پێسەکە حاڵەتی سوورەگرێت بە خۆی. بەڵام من لێرە کەوانێک باسکەم شارێکم لە نەقرسێک کە هەیە لە قامکە گەورەی پێە جیالەوەی کە ئەو پێسە سوورە بێتەوە ئەڵێن ئەو دۆر ئەو شوێنە واس سوورە بۆ ئەو پێسە ئەو بەشیە حاڵەتێک بریقەدارە بێ، یانی بەرقەداتەوە. لە ئارەنجە ئەوە ئشارە نەکراوە، بەڵام ئەوەی کە ئەتوانێت ئەو شوێنە سوورەوە بێتەوە ئەوە ئیشارەی پێکراوە لە حرەکەتکردە ئەو کەسە کە دەستی بجۆڵنێتەوە گەرەی بێت ئەو مەفسەڵە ئەو جۆنگە ڕاستە و کاتەوە شتێکی بێ بەرزۆ کاتەوە واقعاً تووشی مشکلە، یانی ئازاری هەیە ئازارەکە بە حەدێکە کە زۆر گرانی بۆ توابێت. سەرچاوەکەیشی ئەوەسە کە هایپەر ئۆریسمی پێژن، یانی ئەگەر
اوری خوین او بروات السروا نشانه كاني نخرس خوي نشانه دات او يكا كاتيكا اورا اروات السروا دو اصلاحي هي الين وكو زيخ يا وكو خوي يعني او اورا لحالتي كاتيكا تجمع كات وكو زيخ زيخ يا وكو خوي كزبرا لسر او جونجا دانيشيت يعني او حاله زبريا بو او كسك خوي توشي نخرس بوا هستكات اليت ك وكو ماسا وكو خويك لبين او جونجا بلاو بوا او اورسك رسوبك انيشي لسر او مفصله وخوي نشانه دات وتمان بازل الدرمانه كان وكو اسبرين الين يكيك لو درمانجر اسبرينا اللي بازك سويته هو كارك أو أوري خوينا أروات السروة شوي جياني شبو بينا أجر كسي قلبي بيت كيشي للسروة بيت أو شيء تاني هو كاري بيت بلان بو نقرس لأرنج خوين شانة ده أو هو كارك هر أو كريستال جرسة يعني أو زيخ جرسة كأنيشيت أو زيخ كارك أوراك اللي خوينا تشوى السروة أنا زكي لحد بدربو وكو أو زيخا وكو خوي زبرة أو سر أو جونجا أتواني دابني شيتو أو مشكلاته بو أوكسا دروس كات كتوتمان يعني لو جونجا كان جونجي أنيش كات يعني لو جونجا كان تريش وكو مشاكي داس وك هر أو حنجي قوري با أول ليوي خوي نشان بدات بلام أوي أوكسا أقر قريكي بيت بو وين الدسي راس او كاتو اگر دسي موچاندو اتو غري كي بيدسي راس او كاتو او حاله زيخا ك لسر جونغا ك هيا توشي مشكل يكا حمله جولا يا حركته حمله ويكا ب بمشكل ب زور جران اتواني دسي راس او كاتو او يكا نخوشي كي التهابيه حتما ازاري شي ازارك شي زور حال السروه بو پیاوان و جنان ام نخوشیه لناو پیاوانه هفت تا هشت اونده جنانه او که آماریکا که هیا لناو جنانه کمتره بلان لپیاوانه هفت تا هشت برابر جنانه تمنکش جیاوازه لپیاوانه لتمنی خواره و یعنی لبین سی تا چلو بین سالیه اتوانن توشی بن یا دس پیا کات بلام لجنانة لسروي پنجا و پنج بو حفتا و حفتا سالة يعني اگر جنان بوجود اويكا آماري توشبون يعني ها لخوارو لچاو پياوانا تمنيش يعني اويكا لتمنيكي سروا بپیش اواني پياوان لسيو پنج سالي يه اتر مستعدون بو اويكا توشي نقرس من او جياوازي لبين رقزي جنو پياغا اما ابينين اويكا پیاوانیش لمعرزی خطری کی زور ترهن اویش ابی هر لبرچاو بگرین جا لویکا نسبت به جنان امارکی حال سروا کس جا اوانی واشت نخوشی شیر پنجان هیا و مجبور اوان که شیمی درمانی بکن الان که شیمی درمانیش او دواگر شیمیایی که مصرف کرگید اتوانت یکیک له هوکارکان به بو توشبون به نخوشی نقرس بلهم عوامل کی تر هن که اتوانت مترسیدار به عوامل خطرزان و کم خوینی کم کسی که کم خوین بیت او کم خوینی اتوانت توشی نخوشی نقرسی کات یا یکیک لو درمانگره که اشاره من فکر اسپرین درمانگره کی تریش هن که دیورتیکی ان پیژن ادرار آورن مدرن یا اوی که کسی مصرف یکا میزی زوره بید ایسا یا بفرز درمانگر یکن که مصرف کرگن بو اوی که او کسی میزی زور کات زخت یا فشاری بیت اخواره و یا اوی که کسی که قاچگری ماسی و یا شوینی که ماسی و بو اوی که او مایعاتا لشی زو بروات درو در لدرمانگر دیورتیک استفاده کن درمانگر یکا میز زوره کنه او کسی تر زو زو رو میز کرد او نه الان که یکی که سرچاوه کنه که اتوانه دیاره درمانگر یکی تریش وگه سیکلوس پروینوچتی شه او در تایبت یه با کس کره که
پەیوەند عزوەکان، یعنی شوێنێکیان پەیوەند دەکەن، پەیوەند گورچیلە. ئەو دەرمانگەری کەس بۆ دوای پەیوەندك استفادە ئەکرگێت، ئەو دەرمان گەریشە ئەتوانێتەوە هۆکار بن بۆ نەخۆشی نەقرس. نەخۆشی گەر دەمار یا احتقانی دڵ، ئەو نەخۆشی دەمار ڕەگ و نەخۆشی گەر دەمار و ڕەگ خوێنیشە ئەتوانێت یەکێک لە هۆکارەکان بن کە عواملی خەتەر بێت بۆ نەخۆشی نەقرس. وراثەت دەورە بینێت کەسێکە دایک باوک یا کەسێکی نزیکی بێت، ئەوەشە خۆی شەرتیا لەبانەوە. ئەگەر فشار خۆین لەسەرەوە بێت، ئەوەش یەکێک لە مەترسیەکانە. لە ژنانیشە وتمان چۆن تەمەن لە 55 بەرەو ژوورەوە، بەتایبەت ئەڵین کە ژنانیشکە ئەگەین بەو دەورەی یاسێ بوونە، ئەوەی کە یتر سووری مانگانەیان نامێنێت، ئەوەشە لەو دەورە بەدواوە ئەتوانێت دەورانێکی مەترسیدار بێت، یا بۆ ئەوەی کە تووشبوون بە نەخۆشی نەقرس بێت. سەکتەی دڵ ئەوەشە خۆی هۆکارێکی ترە. قەڵەویچکە شارەمان پێکرد، یا نیاسین یا ئەو ویتامینێکە کە ویتامین B3 ئەناسرێت. ئەگەر بە هەر هۆکارێک ویتامین B3 مەسرەفی زۆر بێت، ئەتوانێت سەرچاوەیەک بێ بۆ ئەوەی کە ئەو کەسە تووشی نەخۆشی نەقرس بێت. بەڵام ڕژیم غەزایی، ئایا خواردن غەزاکان ئەتوانێت یارمەتی دەربێت؟ یارمەتی دەرە وایە. من لێرە لە خزمەت بینەرانمان ئەرز کەم کە مادەی کەس پورینی پێڵێن، ئەو پورینە پێشتر ئەو لە ناو گۆشتە هەیە، بەڵام ئیسە هەم لەش خۆی دروسیەکات، هەم ئەوەی کە ئۆکسجینی پێژن، یعنی لە دەرەوە تێت. شەرتیش ئەوە نیە جارێ بۆ پورین بتم کە ئەیانوت گۆشتە سەرچاوەی نەقرس. ئەو پورینە ئیسە لە ناو حبوباتە، لە ناو گۆشتە، لە ناو سەوزیجاتە، لە ناو مێوەکانە، یعنی شتێک شکنابێن کە خواردنی بێت و بخورێت، بەڵام ئەو پورینیە تێنەوێت. پورین کاتێکە لە لەشە تەجزیاوێت، ئەشکێت ئەسید ئورە دروستەکە، یانە ئورە حاصلی شکاندنی ئەو پورینەسە کە ئەوێتە ئورە یا ئەسید ئورە. ئەسید ئورە 90%ی دوبارە جەزب لەشەوێتەوە. چون پێویستیشی هەیە، ئەوە نییە کە شتێک بێ حتمەن زەرەرەکەی بێ، فقط ئەو ئەسید ئورە 90%ی جەزب بەدەنەوێتەوە، 10%ی لە تەریقی میزی یا پیساییە و لە لەش ئەڕواتە دەرەوە. ئەوەیە کە ئەگەر بڵێن گۆشت نە، گۆشت نییە، فقط پورینی هەیە، لە ناو بازی لە سەوزیجاتە هەیە. یەکێتر لەو ماوادە کە ئەتوانێت پورینی زۆری بێت، یا ئەوانە کە ئەلکولی زۆر مەسرفەکەن، بەتایبەت ئاوجۆ، لەناو ئاوجۆ چۆن هین جووەکەیە ئەو پورینە، ئەوانەی کە مەسرف ئاوجۆیان ها لە سەرەوە زۆرتر تووشی نەخۆشی نەقرسە بن. لە کول لەژن ئەلکول، بەڵام لەناو ئەو خانەوادەی ئەلکولە کە حسابیکەین، چۆن یەکێک لە جیالەوە کە ئێژن گۆشت یەکێک لە هۆکارەکان تریشی ئەلکولە، کە ئەلکول لە ئاوجۆ ئەو بەهۆی ئەو لەسەرەوبوونی پورینە بۆ ئەوەی کە لە غەلە دروستی ئەکرگێت، ئەوە یەکێک ترە لە هۆکارەکان بۆ ئەوەی کە پورین زۆرە بێت لە لەشە، پورین زۆر بێت تەجزیە و شکاندنیشی زۆرە بێت، ئەوەی کە ئەسید ئورە زۆرە بێت و ئەسید ئورەیش کە زۆر بوو، وەکو بلور، وەکو کریستال، وەکو زیخ لەسەر ئەو جونگەگەرە دانیشێت و ئەو حاڵەت گەرمانە بۆ دروستەکان. لە ئارنجە یا لە ئەنیشکە ئەو ئازارە زۆرتر لە شەوە دەستپێکە، ئەویش لە نیوە شەوانە خۆی نیشانەدات، یعنی ئازارەکە ناوڕۆژیش هەیە، بەڵام ئەوەی کە زۆر ئەڕواتە سەرەوە ئەو ئاستانەی ئێشەکە پێ ئەڵێن، زۆرتر لە نیوە شەوە خۆی نیشانەدات. ئەتوانێت وەرم کات تووشی هەڵاوسان بێت ئەو شوێنە، ئەو کەسە ناتوانێت دەستی ڕاستە و کاتەوە یا بیموشنێتەوە ئەوە تووشی، یان بڵێن لە جووڵەکردنە ئەو کەسە تووشی مشکڵاوێت لە لەمسکردنیشە، کاتێک کە ئێمە بوێنە گەرەکمان بێ ئەو جۆنگە کە تووشی نەخرست بووگە لەمسی بکەین، ئەو کەسە هەست بە ئازارێکی تونەکات. ئەو عەلامیشە، ئەو نیشانەگەرە ئەتوانێت بۆ ڕۆژگەری یا بۆ چەند هەفتە درێژە بکێشێ، بەڵام لە ناکاوە خۆی بە خۆی عەلایمەکە ئەنیشێتەوە، خاموشەوێت، وەکو ئاتشفشانەوە بورکانە واوتم یەکدە سەر هەڵدێنێت، وای ئەوەی کە فۆرانی کرد دیسانەوە ئەنیشێتەوە. ئەوەی کە کەسی چۆن بزانێت کە ئەو
ئازارەکە هەیەتی حتمەە نەقرسەکە لە ئەنیشتی هەیە ئەوە حتمەە بێ معاینە بکرگێت معاینە متمان دکترەیەکە دکتریشکە حتمەە بەش نەخۆشی گەر ئۆرتۆپێد یا متخصصکە ڕۆماتۆلۆژی یا ڕۆماتیزمە ئەوانە ئەنجامیدەن بەڵام وەکو نیشانەکەی ئەوەسەکە ئەگەر هەم سووریەکەی بەچاو ئەبینرێت ئەو شوێنە ئەبینیت کە سوورەوە بۆچە و پێسەکە ڕنگەکەی گۆڕاوە یا ئەوەی کە ئەگەر زەختکەین لە سەریان کەمە فشاری بدەین ئەو کەسە هەست بە ئازارێکی تونەکەات حرەکەتکردنیش مەساڵن بۆ وێنە لە معاینەکردە ئەوەی کە دەسی بجوڵێتەوە بۆ حرەکەتکردن کە تاچە ئەنازێ محدودیە بۆ وێنە دەسی موچاندوێتەوە گەرەی ڕاستی کاتە تا ئەنازەیە کە توانێت لەوە زیاتر بە ئاخ و ئۆخ و هاوار ئەو بڵێن ڕاست ئەوەی کە گەرەی بێ ئارنج دەسی ڕاستە و کاتەوە لەو حاڵەت موچاندە وا خۆی نیشانەدات دیار ئازمایشی شەکرگەیانی لە ئازمایشاتیشە ئەتوانن ئەوە مشاهدەکەن بە تایبەت لە ئازمایشی خوێنە کە دەو ئازمایش خوێنە ورەی خوێنەکە بەڕەسیە کردگێت ئاسپیراسیۆنە ئاسپیراسیۆن سلاحێکە لە بەرنامەگر پێشویشە شارمان پێ کردووە یانێک مایعێک جەمە بووەتەوە لە بین ئەو مەفسەڵە ئەی کێشنە دەرەوە مایەکە کێشنە دەرەوە وەکو خوێنەکە ئەیبن بۆ ئازمایشکە لە ئازمایشکە تەفاحص و ئازمایشەکەن لە سەری دیارە ئەکسپەرداریەکان یا ئەو تەسویر بەرداری گەریشە یارمەتی دەرە ئیسە هەم سنۆگرافی هەم سیتیسکن کە ئەتوانن ئەو کریستاڵگەرە ئەو حاڵەت دواوت ناوکو خوێ زبرە ئەو زیخکەرە بڵێن ئەتوانن مشاهدەیان کەن و بیانبینن دەرمانەکەیشی دەرمانیشی معمولاً سێشتە ئازاری هەیە ئەوەیە کە دەرمانی پێدەن ئازار شکێنی پێدەن گۆڕینی شێوەی ژیانە ئەبێت سەبک ژیانی بگۆڕێت بۆ وێنە ئەگەر ئەزانێت مەصرف پرۆتینی ها لەسەرەوە گۆشت یا لەسەرەوە ئەوێ محدودیتی قایلوێت سەبک زندگیشە سەبک زندگی یا شێوەی ژیانی ئەوەیە کە ئەبێت جوڵی زۆر بێت بۆ ئەوەی کە ئەگەر پورینێکیش بە هەر هۆی کاە لەشیا بۆ چیسە خروجی لە تاریخ میزکردنە و بێت یا هەر شێوەیەک بێت بۆ یا ئەوەی کە زۆر و نەوێتەوە لە لەشیە ئەو کەسە فعالەتی بێت بە فعالەتکردن بە مادووبوون بە وەرزشکردن توانێت ئەو ورە لەشخۆیە خارجکە دیارە ئازار شکێنەکانیش مەعموڵەن لە داروگەرز دە التهاب غیر استرویدی ئینسایدیان پێژن ئی بۆ بڕۆفن مەساڵن دانی یە ناپۆکسان دانی ئەو مووسکنگەرە کە هەن ئەتوانن لەوانە استفادە کردی بەڵام باشترەوە یەکە ئەوانشە خۆی دەرمانگەرێکن کە خۆیان لە خۆیانە ئاوارزیکیان هەیە کەسێکە بەردەوام ئەوانە مەصرفکە ئەتوانێت مشکڵاتێکی تریان بۆ دروست بکرگێت بەڵام ئەوانیشەکە سابقی نەخۆشی گەر گوارشیان هەیە خوێن ڕێزیان هەیە لە دەستگای گوارشە یا نەخۆشی گورچیلیان هەیە کولیە یا دڵ نەخۆشیەکانی دڵ ئەبێت ئەوانیشە دکتەر بگەڕی بە شوێنیانەکە حتمەە سەرچاوەکەی بزانێت ئایا حتمەە ئەسید ورەز چون کات هەیە کەس نەقرسی هەیە بەڵام ورەکەی تەبیعیە حتمەە هۆکارەکەی ئەتوانێت شتێکی تر بێت تانی یەکێک دوو نەخۆشینگەرە بێت یعنی یەکێک لە نەخۆشیەکان کولیە بێت نەخۆشی دڵ بێت یا ئەو سووری عزیزەکە ئشارەمان پێکرا شەرت ئەوە نیە حتمەە کەسێ نەقرسی بێت ورەی خوێنی حتمەە لەسەرە بێ وەختە ئەو ورە خۆی تەبیعی نیشانەدات بەڵام ئەو کەسە کە تووشی نەقرسە خۆی ئەتوانێت چی بکە یارمەتیدان خۆیە یوتمان یەکێک لەو مشکڵاتەکە هەیە ئێش و ئازارە ئەو کەسە ئەتوانێت لە سەهۆڵ استفادەکات لە ئەوەی کە شتێکی سەر سەهۆڵ یا یەخ بخاتە سەر ئەو جۆمگەل کە ئازاری هەیە بۆ ماوەی 20 دەقیقە یا 20 خولەک ئەوە سەهۆڵە لەسەر ئەو جۆنگە کە ئازاری هەیە دابنی حرەکەتکردنە ئەگەر ئەزانێت ئیسراحەتی لازم ئەبێ ئیسراحەت بکات ئیسراحەتکردنە ئەگەر ئەزانێت ئازارەکە باشتر ئیسراحەت بکات بۆ ئەوەی کە ئەو ئازارەکەم و بێت و یا عەلایم و نیشانەگەر نەقرسە بێتە خوارەوە یا ئەوەی کە
ئەگەر درێژی کێشاوە ئیسە چ کاتی خەوتنە یا هەر ئیسراحەتێکی مەعمولە لە کاتی درێژکێشانە بۆ ئەوەی کە ئەو نیروجیازە لە سەح دڵی بەرتر بێ دەستی یعنی لە ژێر باڵی شتێکدانیسە سەرینە یا هەرچێکە زبیخە ژێر باڵی دابنێت بۆ ئەوەی کە ئەو نیروجیا ئەس بە کەمەوە بێتەوە یا ئەو هەڵاوسان و ئەو وەرەمە بێتە خوارەوە یعنی بۆ حاڵتەکە ڕاکشاوە ئەو کەسە دەسی لە سەح بەدەنی بەرتر بێ ئەوەی کە ئەتوانێت شتێکخاتە ژێر دەسی دەسی بەرتر ڕابگریت بەڵام کاتیش هەیەکە ئازارەکە لە بەمانە ساکت نابێت ئەوەیە بێت حتمەە لە ئازار شکنگەرەکە وش دکتتر خۆی ئەی نووسی بۆی کە دەرمانگەرێکە کە ئەی نووسێت کە لە ڕێگای میزکردنەوە ئەو ئەسید ئووریکە لە لەش ئەو کەسە ئەواتە دەرەوە من لێرە پرانتزی تر باس کەم ئەوەیش کە بینەرامە بزانم کە نەخۆشی گەر ئارتۆزی دانیی هەر ئەم نەقرسە ئەوسەکە ئەو شوێنە گەرمەوێ ئەگەر بۆ ئازار لە مەڵهەم استفادا کردگەی ئیسە مەڵهەمەکان شێگەز دیکرۆف ناکات یاینە ئیسە مەڵهەمەکان دوو جۆرە یا ئەوەیە کە هاتە گەرمە داخە یا ئەوەی کە کۆلدا یا سەردە بۆ نەخۆشی گەر ڕۆماتیزمی کولەن مەڵهەمگەر یا پۆمادگەر سرد بەکار ئەبرگێت چونکە ئەڵێن ئەو شوێنە ئلتهابی کردووە عفونەتی گر ئەگەر پۆمادەکە داخێت بیخەنە سەرۆ شوێنە توش بڵاوبوونەوە یا بڵاوبوونەوەیکی فرەترەکات بەڵام ئەو مەڵهەمە ئەگەر سرد بێت ناڵێت ئەو ئیتهابە و عفونەتە کە لەوێ کۆبووەتەوە بڵاوی پێبکات بۆیە ئەوەی شەکە وتمان سەهۆڵ یارمەتی دەرە گزارشکارێکیش هەیە لە بازی کەس و ئشاراکەن کە ئەوانە کە نەقرسیانەیە بۆ وێنە ئەڵێن کە کاتێکە گێڵاسە خۆین یا ئاو ئالووالو یا بڵاوووکە خۆن ئەلایمەکان نیشانەکە ئازارەکە کەمترەوە ئەبێتەوە یا ئەوەی کە ڤیتامین سێ دیارە ئەژن بازی لە گیاگەر داروی وەکو بەرنامی پێشووی شارەمان کرد بە چایگەر بەتایبەت چایگەر گیاهیان پێژن ئەوانیشە ئەتوانێت یارمەتی دەربێت یا ئەوەی کە ئەو ماوەگەرەکە ئەو ئاگری نقرسە سەر هەڵاتەوە ئەوانە بە تاخیرەوە بێت یانە ماوەکەی درێژتر و کاتەوە کە سەر هەڵباتەوە خواردنە ڕژیم غەزایی تا سایب کردێت کە گۆشت کەمەوە کردێتەوە من ئەوە بڵێم کە ئێمە هەمیشە ئەماوەت گۆشتی سپی و گۆشتی سوور لە نەقرسە سەدەف دەریایی غەزاگەرێکە کە شاید لە فەرهەنگی ئێمە نەبێ بەهۆی ئەوەی کە ئێمە دەریامان نییە ئەوەی کە گوێچکەی ماسی من نازانم چە بەشییکە سەدەفە جۆرگەرێکی زۆر لە ماسیەکان خۆیانە ئەڵێن ئەو پورینیە هاتێ یانێ هەموو کاتێک ئەڵین کە گۆشت سوور لابن گۆشتی سپی بەڵام بۆ ئەم نەخۆشی نەقرسە گۆشتی ماسی یا ئەو حیوانات کە لە ناو دەریا هەن ئەوانیشە خۆی ئەڵین کە ئەوانە کە نەقرسیان هەیە حتا خۆیان پارێزن لە خواردنی گۆشتی ماسی یا ئەو حیواناتەکە لە دەریاکانە هەن ڕاگرتنی وەزنیشە وەزن یا کێش ئەبێت لە حدێکی متەعادڵە بێت ئیسە لە ناو بازاڕیشە ئەنواع و ئەقسامی جۆرا و جۆر لەڤەن ئەوانەی کە نوشیدنییان پێڵێن ئەنواع ئەقسامی نوشابەکان هەیە ئەو نوشابەگەریشە وا قەنێکی زۆر دێن بەکار بردووە لە ناویە بۆ دروستکردنی وەکو نوشابە مەعمولی گەرە هەنیسە پپسیە کوکاس ئەمانە ئەڵێن کە ئەوانیشە ئەبێ مەحدودەوە کردێتەوە چونکە دەرسەدێکی زۆر پورین ها لە ناو ئەو موادگەرە کە غەزاگر دەریایی شەکە من شارم پێکرد بوو کەژۆ فەرهەنگ ئێمە نییەونە ناچینە سەری حتا تونەماهی تونەماهیش ئەو کنسرو تونەماهیە هەڵێن کە پورینێکی زۆری هاتیە ئەو کەسانێککە نەخرسیان هەیە پێم بڵێن کە تونەماهی حتمەە یاو ماسیەکان تر هەند سارینیان پێڵ ماسی ئەوردەکان ئەویش وەکو تونەماهی لە ناو کومپوتی دروسیەکەن و ناو بازاریش هەیە ئەویش یەکێک لەو جزو گۆشتگەری سپی دەریاییە کە ئەبێ خۆیان لێپارێزن لە ناو بە نسبەت ئەوانەیە کە ماکیانیان پێڵێن پەلەوەرەکان گۆشتی پەلەوەرەکان گۆشتی قەل
گۆشتی قەر وەکو گۆشتی پەزەکیوی و گۆشتی مانگە پورینی ها لە زۆرە، یعنی گۆشتی قەر دیارە بێژین جز و پەلەوەرەکانە، بەڵام بۆ کەسێکە نەخۆشی نەقرسی هەیە هیچی کەمتر نیە، شاید خراپترش بێت بە نسبەتی گۆشتی حیوانات، گۆشتی گاو گوێرەکە و ئەمانە. بەڵام عوارزەکەی ئایا خەتەری هەیە؟ دیارە کە ئەو ئاژئێش و ئازارێک کە ئەو کەسە هەیەتی ئەو مشکڵی بۆ دروستەکە، ئەگەر ئەو کەسە لەسەر ئیشە بێ بەتایبەت، ئەگەر ئیشەکەی بەدەست بگرێت و لە جۆنگەی ئەنیشتێوێت توش محدودیت حرەکەتی یەکات، ئەوانە ئازارگەرێکە کە ئەبێ حتمەنە بەدواداچوونەوەی بکەم بۆ وێنە ئەو کەسە ئەبێت شغل بگۆڕێت، ئیشەکەی عوەز کات، ئەگەر حرفەیەکە زانێت حرفەکە وێڵ کات حرفەیەکی تر کە ئیشەکە زەخت نەکات یا کەمتر لە ئارنج و حرەکەت جووڵە ئیستفادەکە، ئەوە یەکە حتمەنە عوارزێکیشی هەیە، چە لەباری ئیقتصادیەوە، چە لەباری جسمیشە بۆ کەسە، بۆیە بۆ ئەوەی کە لە درێژخایەنە ئەگەر مداوا نەکرگێت نەخۆشیی تر لەو جونگە دروستەکات، ئەویش ئەوەسەکە تووشی عفونەت یەکات، ئەو جونگە تووش عفونەت ئەوێت، عفونەتی شەر و حاڵەتی هەست کە دەرمانەکەی شاید بۆ وێنەیتر ئەبێ هەم دەرمانی نەقرس کردی هەم دەرمانی عفونەت بکردێت، بەڵام نەقرس ئەبێ بە شوێن چارەسەر بگەڕێ بۆی حتمەنە بە شوێن دەرمانەکە بگەڕێ، چون ئەگەر دەرمان نەکردی ئەمە ئەوێتە هۆکارێک بۆ ئەوەی کە ئەو کەسانە سەنکولیە یا بەردی گورچی لێیان ئەبێت توش ئەبن ئەتوانێت ناڕەسایی کولیە بێ، یعنی گورچیلەکانیان لە ئیش بکەوێت، یا ئەوەی کە لەسەر مێشک و ئەعساب و ڕەوانیشیانە تاثیراتێک دابنێت، بۆیە ئەگەر کەسێک ئەو ئەلایەنیە بوو هەستی کرد حتمەنە ئەبێت سەردانی دکتر کات، دکتریش ئۆرتۆپێدی یا ڕۆماتۆلۆژی متەخەسس نەخۆشیگە ڕۆماتیزمی بۆ ئەوەی کە چارەسەر بکرێت. لێرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم هەفتەیشمان، هیوادارم کە جێگەی ڕەزامەندی هەموو لایەکتان بێت تا پێگەشتنەوە لە بەرنامەی داهاتووی تەندروستی، ژیانێکی پڕ لە شادی و تەندروستیتان بۆ ئاواتە خوازم.